باخشەی تراگۆب لە ویلایەتی ستیریا لە وڵاتی نەمسا باخشەیەکی ڕازاوەیەوە یەکێکە لە سیماکانی گەشتیاری لە وڵاتە. ئەوەی ئەم باخچەیە لە باخچەکانی دیکە زیاد دەکاتەوە ئەوەیە کە ئەم باخچەیە لە وەرزی بەهاردا دەبێتە دریاچە و لە وەرزی زستانیشدا دەبێتە باخچەیەکی ئاسایی. ئەوەی کە پرسیاری هەمووان ئەوەیە کە ئاخۆ ئەما چۆن ڕوودەدات. ئەم باخچەیە دەکەوێتە شارۆچکەیەکی بچووک و بە ژمارەیەک زنجیرەچیا دەورە دراوە. لەگەڵ کۆتایی وەرزی بەهار بەفری شاخەکان دەست بەتوانەوە دەکەن و باخچەکە دەبێتە دەریاچە. ئەم دیمەن و گۆڕانکاریا لە تەنیا چەند هەفتەیەک تێپەڕناکات و لە باقی وەرزەکانی دیکەی ساڵدا دەگۆڕێت بۆ باخچەیەکی ئاسایی. تۆش مافی خۆتە بڵیت کە ئەمە زیاتر لە فیلمە سینەماییەکاندا بەدی دەکرێت، بەڵام ڕاستی و حەقیقەتی ئەم ڕووداوە دەگمەنە بەڵگەیەکی حاشا هەڵنەگرا. ئەوە تا ئەم شوێنە لە یەک کادە هەم باخچەیە و هەم دەریاچە. دەریاچەکە دەریاچەی سەوزیشی پێدەوترێت، ئەوەش بەهۆی ئەوەی کە ڕەنگی ئاوەکەی سەوزە و نزیکە لە ڕەنگی زمڕوودەوە. بنی دەریاچەکە کە بە گژوگیا و سەوزاییدا پۆشراوە و ژمارێک لە گەشتیارانیش بۆ بینینی دیمەنی دەریاچەکە تێیدا مەلە دەکەن، هیچ جیاوازیەکی لەگەڵ بنی دەریاکاندا نییە. تەنیا ئەوە نەبێت لێرە ژمارەیەک کورسی و شوێنی دانیشتن هەیە و ئەو کەسانش کە دەچنە دەریاچەکەەوە وەک دیمەنێکی سەیر و ناوازە بۆ چەند ساتێک لەسەر کورسیەکان پشوو دەدەن. کاتێک بەفر دەریاچەکە دادەپۆشێت، قوڵی ئاوی دەریاچەکە تەنیا چەند مەترێک دەبێت، بەڵام لە وەرزی بەهاردا کە بەفرەکان دەتوێنەوە و باخچەکەش دەبێتە دەریاچە، قوڵی دەریاچەکە لە هەندێک شوێندا دەبێتە دەمەتر و ڕووبەرەکەشی لە 185 مەترەوە دەبێتە 370 مەتر دووجا. ئەم شوێنە کە لە یەک کادا هەم باخچەیە و هەم دەریاچە، کاتێک گەشتیارەکان دەبینن لەسەر کورسی و شوێنی حەوانەوەکان لەناو ئاودا دادەنیشن، جگەل لە تابلۆیەکی سریالی هیچ لێکدانەوەیەکی دیکە هەڵناگرێت.